باخوانێک و دەچێتە ناو باخەکەی 20 ساڵە باخەوانە یەندی ئەم ساڵ بێیوانە بووە چونکە تەواوی بەرووبومی ناو باخەکەی بۆی بێئاویەوە وشک بووە ئەمساڵ بە تەواوی بێئمەد بووم لە باخە یعنی دڵم تەواو لێی سارد بووەتەوە چونکە باخەن ئاویان نییە کانیاوەکان وشکیان کردووە ئەو بیرانێ بە حەفارە لێمانداوە وشکیان کردووە حکومت ڕێگا نادا بیرێکی نائلاج 40-50 مەتری نەک 100 مەتری ومانە هێمان پارە ئەوەمان نییە 100 مەتر لێدەنیان و 100 مەتر ئەوانە بیرێکمان بیرێ لێدەین بگەیە تا حەزەکەم حکومت خۆی سەرپەرشتی بکە نێڵێ لە 40 مەتر زیاتر لێدەین ئاماژێکێکی ترە لە باخەکانی شارە زۆر زیاتر لە مانگونیوێکە ئاو نەدرا و باخەکە بە تەواوی مەترسی وشکبوونی لەسرە بیرە حەفرەکانی سنووری بەشارەتی خوار و وشکیان کردووە و ئاو نییە بۆ ئاودانی باخەکان تقریبان مانگ و نیو زیاوە بێ ئاومان نەداوەوە یانشی کە داومانە ئایبنەوێ ئیسوادەیەکی وای نەبووە لەبەرەوەی ئاودانەکە ئەوە نییە مەساویکەین پێ ئەڵێن مەساوی ئەمە هەر ئاوە ئاوێکە کردومانە بەسەریا و بێ ئیسواد بەرهەمی هەنار ئەمساڵ هەر زۆر کەمە بەڕاستی بەڵام ئەم مشکە ساڵێ زیاتر کاریگەری هەیە ئەوەشی کە هەیە بەری هەیە کە تێر ئاو نەبێ بەرهمێکی وای نییە یعنی ئیسوادێکی نییە هەنارەکەی جوان نەبێت لە ڕاستیە کاریگەری زۆرە لادەگاین تر ئێستاش بە جۆگە ئاوەدن ئێمە هەر حەفرەکانمان بە تایبەتی لە ساڵ 95 وشکی کردووە حەفر نەماوە لە بەشارەتا بە دڵنیام دووباخە وشکە ئێستا ئەمە یەکی نوێی هەتا مانگێک تریش ئاو ناخوا زیاو لە 35 ڕۆژ بۆ 40 ڕۆژاوی نەخواردوو بەرووبوومان ناوێ بەڵام وشک نەوێ باخەکانمان هەرچەندە دوو ساڵی ڕابردوو بۆ کشتوکاڵ بۆی وشکە ساڵی وشکبوونی بیر و کانیاوەکانەوە ساڵانێکی سەخت بوو ڕاستەوخۆش کاریگەری لەسەر کەمبوونەوەی بەرووبومی کشتوکاڵی جێهێشت بە تایبەت هەنار کە ئەم ساڵ پێشبینی دەکرێت بەرەمی هەنار کەم بێت بە پێی زانیاریەکانی پەیام لە سنووری هەڵەبجە و شارە زۆر دەیان بیرووکانی و حەفری ناو باخەکان وشکیان کردووە باخەوانەکانیش خەرجێکی زۆریان لە باخەکان سرف کردووە بۆ وشکبوونی باخەکانیشیان هیچ داهاتێکیان دەست ناکەوێت سامان فەتاح کەناڵی ئاسمانی پەیام هەڵەبجە